قوتابیانی بەڕێز، ئەم کاتەتان باش. لە بابەتی دووەمی وەرزی دووەم دێمەوە لاتان بۆ خستنەڕووی بابەتەکان. بابەتی دووەم لە وەرزی دووەم ئەڵێین هاوەڵناو لە ڕووی ڕۆنانەوە، هاوەڵناو لە ڕووی پێکهاتن یان لە ڕووی ڕۆنانەوە. بە هەمان شێوەی بابەتی پێشوو کە وتمان هاوەڵناو لە ڕووی ڕۆنانەوە، ئێستا ئەڵێین هاوەڵکەر لە ڕووی ڕۆنانەوە. ڕۆنان ئاماژەمان بۆ کردووە، مەبەستمان دەستوورە یان یاسا یان دروستبوون یان پێکهاتن. دەرزی پێشوو باسی هاوەڵناو لە ڕووی ڕۆنانەوە ئەومان کرد، ئێستا باسی هاوڵکار لە ڕووی ڕۆنان و پێکهاتنەوە دەکەین. ئەڵێن هاوڵکار لە ڕووی پێکهاتنەوە دوو جۆرە، هاوڵکاری سادە، هاوڵکاری ناسادە. هاوڵکاری سادە بریتییە لە وشەیەکی واتادار، یان ئەڵێن ئەو هاوڵکارەیە پێک دێ لە وشەیەکی واتاداری سەربەخۆ بەبێ زیادە، واتە ئەڵێن بەبێ زیادە، نە پێشگری لەگەڵایە نە پاشگر. بۆ نمونە خێرا، زۆر، باش، گورج، پار، دوور، نزیک، خراپ، هەتا دوایی، ژێر، تەنیشت، هەتا دوایی. ئەمانە چین؟ ئەمانە هاوڵکاری سادەن. قوتابیانی بەڕێز، پێویستە ئاماژە بە شتێکی گرنگ بکەین. کۆمەڵێک وشە هەن لە زمانی کوردیدا لە ناو ڕستەدا بە دیار دەکەوێت کە ئایا هاوەڵناوە یان هاوڵکارە. بۆ نمونە وشەی باش و باش ئەتوانم لە ناو ڕستەدا وەسفی ناوێکی پێ بکەم بیکەم بە هاوڵناو، ئەتوانم وەسفی کارێکی پێ بکەم بیکەم بە هاوڵکار. بۆ نمونە ئەڵێم کتێبی باش دەخوێنمەوە، لێرە باش وەسفی کتێبی کردووە، هاوڵناوە. بەڵام ئەگەر بڵێم کتێبەکە باش دەخوێنمەوە، لێرە وەسفی خوێندنەوەکەی کردووە، ئەبێتە هاوڵکار، بۆیە ئاگەداری ئەو خاڵە بن. هاوڵکاری ناسادە دیسان ئەڵێین دوو جۆرە، داڕێژراو لەگەڵ لێکدراو. هاوڵکاری داڕێژراو پێناسەکەی بریتییە لە، ئەڵێن ئەو هاوڵکارەیە کە لە وشەیەکی واتادار لەگەڵ پێشگرێک یان پاشگرێک یان هەردووکیان پێک دێت. کۆمەڵێ دەستوور و یاسامان هەیە کە هاوەڵناوی داڕێژراوی لێ دروست دەکەین، بۆ نموونە ئەڵێم هەندێک لە ڕێگاکانی دروستکردنی هاوڵکاری داڕێژراو قوتابیانی بەڕێز، یەکەم پێشگری بە کۆناو، واتا پێشگر کۆناو، پێشگرەکەیشمان دیاریکراوە، بەناز، بە گیان، بە شەو، بە زستان، بە ساڵ، بە ڕۆژ، هەتا دوایی. چۆن دروست بوون؟ لە پێشگری بە زائیدە ناو دروست بوون. چیان دروست کردووە؟ هاوڵکارێکی داڕێژراوی دروست کردووە. ئەڵێم پێشگر کۆ هاوڵکار، بە زۆر، لە دوور، لە تەنیشت، لە ژێر، لە نزیک. تەماشا، بە لەگەڵ لە پێشگرن، لە پێش هاتوون، واتایان نییە، پێشگرن. زۆر و دوور و تەنیشت و ژێر و نزیک ئەمانە هاوڵکارن. ئەڵێن بە زۆر و لە دوور و لە تەنیشت و لە ژێر و لە نزیک پێکەوە هاوڵکارێکی داڕێژراون. سێیەم ناو کۆ پاشگر، بەڵام پاشگرەکەمان دیاریکراوە، ئانە، ڕۆژانە، شێرانە، منداڵانە، ساڵانە، هەتا دوایی. ئەمانە چۆن دروست بوون؟ لە ناو کۆ پاشگری ئانە چیان دروست کردووە؟ هاوڵکارێکی داڕێژراویان دروست کردووە. چوارەم هاوڵناو کۆ پاشگری ئانە. قوتابیانی بەڕێز، هاوڵناو کۆ ئانە وەکو مەردانە، دلێرانە، هێمنانە، زیرەکانە، ژیرانە، ئازایانە. لێرەدا پێویستە ئاگەداری یەک شت بین، ئەڵێم هێمنانە چۆن دروست بووە؟ تۆ ڕەنگە بیستبێتت کە هێمن وەکو ناوی کەسێکە، بۆیە ئەڵێین ناو کۆ پاشگری ئانە. نەخێر، هێمن لە بنەڕەتدا هاوەڵناوە، سیفەتە. ئەڵێم کابرا یان مامۆستا یان قوتابیەکە هێمنە، واتە لەسەرخۆیە. ئاگەدار بە وشەی هێمن یان وشەی چالاک، ئەوانە لە بنەڕەتدا بۆ خۆیان هاوەڵناون، بەڵام وەکو ناویش بەکاردێن. ئەگەر وتی هێمنانە و چالاکانە چۆن دروست بوونە یان دلێرانە، نەڵێی ناو کۆ ئانە، بەڵکو بڵێ هاوەڵناو کۆ پاشگری ئانە. پێنجەم، پێشگر کۆ هاوەڵناو کۆ پاشگر. پێشگری بە، هاوەڵنای جوان، پاشگری بە جوانی. بە جوانی چییە؟ هاوەڵناو هاوەڵکارێکی داڕێژراوە. چۆن دروست بووە؟ لە پێشگری بە، هاوەڵناوێکی سادە، کۆ پاشگری ی. بە باشی، بە خۆشی، بە ساردی، بە هێمنی، بە گرمی. یاسای هەر هەموویان پێک دێ لە پێشگر کۆ هاوەڵناوێکی سادە کۆ پاشگر چی دروست کردووە؟ هاوەڵکارێکی داڕێژراوی دروست کردووە. یاسای شەشەم قوتابیانی بەڕێز پێشگر کۆناو کۆ پاشگر بۆ نمونە پێشگری بە ناوی سوار پاشگری بە سواری بە سواری چیە هاوڵکاری داڕێژراوە بە هاوینی بە پێشگرە هاوین ناوە ی پاشگرە بە هاوینی هاوڵکارێکی داڕێژراوە بێ شەرمانە بێ پێشگرە شەرم ناوە ناوی واتاییە ئانە پاشگرە بێ باکانە بە کوردایەتی بە پیاوەتی. ئەمە یاساکانی دروستکردنی هاوڵکاری داڕێژراوە. قوتابیانی بەڕێز تەماشا بکەن ئەڵێن هاوڵکاری داڕێژراو بریتیە لە وشەیەکی واتادار لەگەڵ پێشگرێک. دوو یاسامان هەیە بەهۆی پێشگرەوە هاوڵکاری داڕێژراوی دروست کردووە یان پاشگرێک. دوو یاسامان هەیە بەهۆی پاشگرەوە هاوڵکارێکی داڕێژراو دروست کراوە یان هەردووکیان. دوو یاسای ترمان هەیە کە پێشگر و پاشگری لەگەڵایە جارێک هاوڵناوی لەگەڵ دێ و جارێک ناو، واتە یاسای یەکەم و دووەم پێشگرە، پێشگر لەگەڵ ناو، پێشگر لەگەڵ هاوڵکار. یاسای سێیەم و چوارەم پاشگرە، ناو لەگەڵ ئانە، هاوڵناو لەگەڵ پاشگری ئانە. پێنجەم و شەشەم پێشگر و پاشگر جارێک هاوڵناو لە نێوانیان دێ، جارێک ناو، بەڵام ئەو ناو و هاوڵناوە ئاگەدار بە ئەبێ یان ناوێکی. سادە بێ یان داڕێژراو بێ یان هاوڵاوێکی سادە بێ یان داڕێ واتە نابێ بە هیچ شێوەیەک لێکدراو بێ بۆ چونکە بابەتەکەمان هاوڵکاری داڕێژراوە ئەمە یاساکانی دروستکردنی هاوڵکاری داڕێژراو پرسیارێک حلەکەین ئەڵێن پرسیار هاوڵکاری ژیرانە چۆن دروست کراوە یان چۆن دروست بووە هەڵبژاردن ئەی ناو کۆ پاشگر باشە ناو کۆ پاشگر سی هاوڵناو کۆ پاشگر ئەی بی سی هاوڵکار کۆ پاشگر دی ڕەگی کار کۆ پاشگر تەماشا قوتابیانی بەڕێز ئەڵێم ژیرانە چۆن دروست بووە؟ لە ژیر زایدەن ئانە ئاوها دروست بووە. واتە ئانە پاشگرە. ژیر لێرەدا ناوە یان هاوڵکارە یان هاوڵناوە یان ڕەگی کارە بێگومان ژیر یەعنی ئاقڵ هاوڵناوە واتە هاوڵناو کۆ پاشگری ئانە ڕاستە. شێوازی پرسیاری وزاری قوتابیانی بەڕێز ڕەنگە هاوڵکارێکت پێ بڵێ یان هاوڵناوێکت پێ بڵێ بڵێ یاسای دروستبوونەکەی کام لەمانەیە؟ یان بە پێچەوانەوە بڵێ کام لەمانە بە پێی دەستووری بۆ نموونە ناو کۆ پاشگری ئانە پێکهاتووە؟ ناو کۆ پاشگری ئانە ئەڵێ مەردانە، دلێرانە، زیرەکانە یان شێرانە؟ ئێ شێرانە ناو کۆ پاشگری ئانە. واتە ڕەنگە نموونەکە بکا بە پرسیار، یاساکە بکا بە هەڵبژاردن یان بە پێچەوانەوە یاساکە بکا بە پرسیار، نموونەکە بکا بە هەڵبژاردن. هاوڵکاری لێکدراو قوتابیانی بەڕێز ئەڵێین ئەو هاوڵکارەیە کە لە دوو وشەی واتادار یان زیاتر پێک دێت دوو وشەی واتادار یان زیاتر پێک دێت هەندێک لە ڕێگاکانی دروستکردنی هاوڵکاری لێکدراو بۆ نمونە یەکەم ئەڵێم بە دووبارەکردنەوەی ناوێک یان هاوەڵناوێکی چۆنێتی یان هاوەڵناوێکی ژمارە ئەگەر دیقەت بدەن لەم یاسایە لە بابەتی هاوەڵناویش هەبوو وتمان دووبارەکردنەوەی ناوێک یان هاوەڵناوێک لێرەش هەیە چۆن لێکیان جیاکەینەوە لە ناو ڕستەدا ئەگەر وەسفی ناوی کرد ئەوە هاوەڵناوە وەسفی کاری کرد ئەوە هاوڵکارە بۆ نمونە ئەڵێم دەستە دەستە پۆل پۆل تاقم تاقم ئەمە چۆن دروست بوون؟ ئەمە دەستە لێرە ناوە بۆ یاڵێن دووبارەکردنەوەی ناو پۆل ناوە دووبارەکردنەوەی ناو تاقم ناوە دووبارەکردنەوەی ناو جوان جوان هێدی هێدی وردە وردە جوان هاوڵای چۆنێتیە بۆ یاڵێن دووبارەکردنەوەی هاوڵای چۆنێتی هێدی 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 هاوڵای چۆنێتیە بۆیە بە هەمان شێوەڵین دووبارەکردنەوەی هاوڵای چۆنێتی یان یەک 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 هاوڵای ژمارەیە یەک یەک دووبارەکردنەوەی هاوەڵناوی ژمارەیە، دوو دوو، سێ سێ، چوار چوار، هەتا دوایی. یاسای دووەم بۆ دروستکردنی هاوەڵکارێکی لێکدراو ئەڵێین ناو کۆ ئامڕازی بە کۆ ناو واتە ئامڕازەکەمان دیاریکراوە. تەماشا قوتابیانی بەڕێز ڕوو بە ڕوو ڕوو ناوە بە ئامڕازە. ڕوو دیسان ناوە، هەر ناوی یەکەمان دووبارە کردووەتەوە. بۆ نەمانتوانی بڵێین دووبارە بوونەوەی ناو؟ چونکە ئامڕازێکیان لە پێشە، ئامڕازێکیان لە ناوەندە. ئەڵێن ڕوو بە ڕوو، ماڵ بە ماڵ، ماڵ بە ماڵ. واتە هەر ناوی یەکەم دووبارە ئەکەینەوە، بەڵام ناڵێین دووبارە بوونەوەی ناو لەبەرە ئەو ئامڕازەی کە لە نێوانیان هاتووە. دێ بە دێ، شار بە شار، کۆڵان بە کۆڵان. هەتا دوایی. یاسای سێیەم قوتابیانی بەڕێز ناو کۆ ئامڕازی ئاو کۆ ناو سەراو سەر دەماو دەم دۆڵاو دۆڵ پشتاو پشت دیسان ناوەکەت دووبارە بۆتەوە بەڵام ئامڕازەکە گۆڕانکاری بەسەر هاتووە بووە بە ئامڕازی ئاو. یاسای چوارەم هاوڵناو کۆ ئامڕازی و کۆ هاوڵناو تێر و پڕ کز و مات پاک و خاوێن کز و مەلول قوتابیانی بەڕێز تەماشا لێرە ئەڵێم تێر و پڕ تێر و پڕ هاوڵناوی تێر زایدەن ئامڕازی و زایدەن پڕ ئەتوانم بڵێم وشەکان لە یەکەوە نزیکن یان هاوواتان کز و مات پاک و خاوێن پاک و خاوێن هەردوو یەک واتایان هەیە بەس دوو وشەی جیاوازن بەڵام هاوواتان چی لە نێوانیان هاتووە ئامڕازی و چی دروست کردووە هاوڵکارێکی داڕێژراوی دروست کردووە یان کز و مەلول. یاسای پێنجەم، ئەڵێم هاوڵناو کۆ ئامڕازی بە کۆ ناو، وەکو چی، پڕ بە دڵ، پڕ بە دەم، پڕ بە دەنگ، واتە هاوڵناوەکە وشەی پڕە زایدەن ئامڕازی بە زایدەن دڵ زایدەن دەم زایدەن دەنگ، پڕ بە دڵ، پڕ بە دەنگ، پڕ بە دەم چۆن دروست بوون؟ دروست بوون بە هۆی هاوڵناوی پڕ زایدەن ئامڕازی و زایدەن ناوی دڵ و دەم و دەم دەنگ. پرسیار. ئەڵێم پڕ بە دڵ بانگ دەکەم بانگ دەکەم سەربەستیم دەوێ سەربەستیم دەوێ. هاوڵکاری ئەم دێڕە یان ئەم نیوە دێڕە چۆن دروست کراوە؟ چۆن دروست بووە؟ چۆن دروست بووە؟ تەماشا پڕ بە دڵ چۆن دروست بووە؟ پڕ هاوڵناوە و ئامڕازە لە ناوەند هاتووە زایدەن دڵ ناوە واتە بەپێی یاسای هاوڵناو کۆ ئامڕاز کۆ ناو دروست بووە ئاگەدار بن. یاسای شەشەم قوتابیانی بەڕێز ئەڵێن پێشگر کۆ هاوڵناوێکی لێکدراو کۆ پاشگر واتە هاوڵناوەکە بێ لێکدراو بێ هاوڵناوی لێکدراو کۆ پاشگر بۆ نمونە پێشگری بە پاشگری ی سەربەرز چییە سەربەرز هاوڵناوێکی لێکدراوە بەڵام ئەڵێم بە سەربەرزی هاوڵکارێکی لێکدراوە چۆن دروست بووە لە پێشگر کۆ هاوڵناوێکی لێکدراو کۆ پاشگر بە ڕووخۆشی بە پێشگرە ڕووخۆش هاوڵناوێکی لێکدراوە ی پاشگرە بە ڕووخۆشی پێکەوە هاوڵکارێکی لێکدراوە بە دڵخۆشی بە پێشگرە دڵخۆش هاوڵناوە هاوڵناوێکی لێکدراوە ی پاشگرە یان بە دڵشکاوی ئەڵێم بە سەربەرزی دەژین ئێمە بە سەربەرزی بە سەربەرزی دەژین باشە ئەڵێم هاوڵکاری ئەم ڕستەیە چۆن دروست بووە ئەڵێ با پێشگرە زایدەن سەربەرز هاوڵناوی لێکدراوە زایدەن ی پاشگرە بۆیە بە پێی یاسای هاوڵ پێشگر کۆ هاوڵناوی لێکدەر کۆ پاشگر دروست بووە یاسای حوتەم و کۆتایی قوتابیانی بەڕێز ئەڵێن هاوڵناوی نیشانە کۆ ناو. تەماشا. وەک دەزانین هاوڵناوی نیشانە لە زمانی کوردیدا هاوڵناوی نیشانە بریتییە لە ئەم زایدەن ئە، ئەو زایدەن ئە. ئەگەر بیشیکەین بە کۆ کە لێرە بەکاری ناێنین ئەم لەگەڵ ئانە، ئەو لەگەڵ ئانە. ئەمە هاوڵناوی نیشانەیە. کاتێک ئەو ناوە دێتە نێوانیان یاساکە بێتە هاوڵناوی نیشانە کۆ ناو. ئاگەدار بە. هەندێک جار گۆڕانکاری دروست دەبێ، هەندێک جار پیت لە هاوەڵناو نامێنێ یان پیت لە ناوەکە نامێنێ. بۆ نموونە ئەڵێم ئەمشەو، قوتابیانی بەڕێز، ئەمشەو چۆن دروست بووە؟ ئەمە بۆ خۆی هاوەڵکارە، پێکهاتووە لە هاوەڵناوی نیشانە کۆ ناو. تۆ ئەڵێی مامۆستا هاوەڵناوی نیشانە ئەبێ پیتی ئە لە پاشە بێ. ڕاستەکەی وایە، بەڵام نەماوە. بۆ؟ بۆ خۆی لە بنەڕەتدا ئەمشەوەیە. پیتی ئە نەماوە کردوومانە بە ئەمشەو. یان تەماشا ئەڵێم ئەم ڕۆ ژە ئەم ڕۆژە ئەم لەگەڵ ئە هاوڵناوی نیشانەیە ڕۆژ ناوە بەڵام کاتێک قسەکەی ناڵێن ئەم ڕۆژە ئەڵێن ئەمڕۆ پیتی ئا لە هاوڵناو پیتی ژێ لە ڕۆژ. نەماوە بووە بە چی؟ بووە بە ئەمڕۆ. واتە تۆ وشەی ئەمڕۆت بینی ئاگەدار بە لە بنەڕەتدا ئەم ڕۆژەیە. ئەم ڕۆژەیە پیتی ئە لە هاوڵناوەکە پیتی ژ لە ڕۆژەکە نەماوە. یان بۆ نمونە ئەڵێم ئەوسا، ئەوسا خۆی چۆن دروست بووە؟ بۆ خۆی ئەو ساتەیە. ئەو ساتەیە. ئە لە ئەو، ت لە سات نەماوە بووە بە ئەوسا. ئەوسا چییە؟ هاوڵکارێکی لێکدراوە، هەروەها ئەو ساڵە بووە بە ئەو ساڵ. ئاگەدار بە ئەمە قسەیە وەکو تێبینیەکی باش وەربگرە. هەر کات وتی هاوڵکاری، هاوڵکارەکە بە ئەم و ئەو دەستی پێکرد، یاساکەی 100% هاوڵناو نیشانە کۆناوە، جۆرەکەیشی 100% لێکدراوە. جا ئەگەر گۆڕانکاری بەسەر پیتەکانا هاتبێت، هیچ خۆتی بۆ مشەوش مەکە، بزانە هاوڵناو کۆنیشانە پێکهاتووە بەڵام هەندێک پیت نەماوە. ئەڵێین هاوڵکار لە ڕستەدا دەبێتە تەواوکەری کار، هاوڵکار لە ڕستەدا دەبێتە تەواوکەری کار. قوتابیانی بەڕێز. پێم خۆشە ئەم ڕاهێنانە حلکەین، ئەڵێم ڕاهێنانی سێیەم، ڕاهێنانی سێیەم لاپەڕە 69 لە بابەتی هاوڵکار لە ڕووی ڕۆنانەوە. کام لەم هاوڵکارانە پێکهاتووە لە ناو کۆ پاشگر؟ تەماشا، ناو کۆ پاشگر واتە ئەمە یاسایە. ئەمە دەستورە. ژیرانە، ژیرانە چۆن دروست بووە؟ لە هاوڵناو کۆ پاشگری ئانا، ئەوە ئەڵێ ناو کۆ پاشگر بۆیە غەڵەتە. هێمنانە، هێمن هاوڵناوە کۆ ئانا غەڵەتە. ئازایانە بە هەمان شێوە ناو هاوڵناو کۆ پاشگرە، ساڵانە وڵامە دروستەکەیە. هاوڵکاری ئەمڕۆ پێکهاتووە لە، تەماشا. پێم وتی، وتی هاوڵکاری ئەگەر ئەم ئەو لەگەڵ هاوڵکارەکە هاتبێ 100% یاساکەمان هاوڵناویشانە کۆناوە جۆرەکەشی لێکدراوە ئەمڕۆ ئەمی تایە بەڵام ئەم قسەیە لە بنەڕەتدا ئەم ڕۆژەیە ڕوونمان کردەوە ئەم ڕۆژە پیتی ئا لە ئەم پیتی ژێ لە ڕۆژ نەماوە بۆیە ئەڵێ هاوڵناوی نیشانە کۆ ناو. کام لەم هاوڵکارانە لێکدراوە؟ مەردانە، بێشەرمانە، ئەوسا، منداڵانە. دیسان ئەوسا. ها پێم وتی ئەو و ئەمت بینی ئەوسا، ئەوە بزانە 100% یاساکەت هاوڵناوی نیشانە کۆ ناوە، جۆرەکەشی لێکدراوە بەڵام گۆڕانکاری بەسەر هاتووە، ئەو ساتە بووە بە ئەوسا. کام لەم هاوڵکارانە پێکهاتووە لە پێشگر کۆ هاوڵکار؟ بە زۆر، بە گوڕ، بە باشی، بە ماڵ. تەماشا، بە پێشگرە، کێشەمان لەگەڵی نییە، ماڵ ناوە. ئێوە ئەڵێ پێشگر کۆ هاوڵکار، هەڵەیە. بە پێشگرە، باش هاوڵ ناوە ی پاشگرە، ئەسڵەن لەگەڵ ئەو یاسایە ناگونجێ. بە گوڕ، بە پێشگرە، گوڕ ناوە، نابێت. بە زۆر، ئەوە وڵامە دروستەکەیە. پڕ بە دڵ بانگ دەکەم سەربەستیم دەوێ پڕ بە دڵ چی چۆن دروست بووە پڕ هاوڵناوە بە ئامڕازە هەروها دڵ ناوە بۆیە یاسای سی ڕاستە بەم شێوازە هاتینە کۆتایی بابەتی هاوڵکار لە ڕووی ڕۆنانەوە بە جوانی دیقەتی بدەی قوتابیانی بەڕێز و پرسیاری لێ دێتەوە ئاگەدار بە یاساکان بە جوانی لەبەرکە نمونەکان بە جوانی لەبەرکە ئیشەڵا ئەو پرسیارەی کە لەم بابەتە دێتەوە دەرەجەکەی مسۆگەرە هیوای سەرکەوتنتان بۆ خوازم سەربەرز بن.